پایەکی گرنگی هێنانەکایی دیموکراسی بوونی ڕێکخراوی کۆمەڵگەی مەدەنیە، شەشەمین دەسەڵاتیشە کە لە وڵاتە پێشکەوتووەکان مامەڵەی لەگەڵ دەکەن. لێپرسراوی ئەم ڕێکخراوانە دەڵێن یەکێتی بەردەوام پشتیوانمان بووە. یەکێتی نیشتیمانی پاڵپشتی هەموو ڕێکخراوە مەدەنیەکانە و پاڵپشتی هەموو دەنگە ڕەنگە جیاوازەکانە و تەنانەت پاڵپشتی هەموو ئاینەکانە کە لە هەرێمی کوردستانە ئەمڕۆ ئەبیندرێت. مانای وایە یەشێتی نیشتمانی کوردستان بە تەواوی پشتیوانی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی ئەکات؟ بەڵێ، بە دڵنیاییەوە پشتیوانیشی تەواوی هەموو ڕێکخراوە مەدەنیەکان دەکات و تەنانەت دەستی هاوکاریشیان بۆ کراوەیە لامەکاتە. لە سۆنگەی باوەڕبوونی یەکێتی وەک حیزبێکی سۆسیال دیموکرات بە مافەکانی مرۆڤ و دیموکراسی پانتاییەکی فراوانی ئەجەندا و بەرنامەی بۆ پشتیوانی ڕێکخراوەکان داناوە. بۆیە ئەم لێپرسراوی ڕێکخراوانە ڕایدەگەێنن کە یەکێتی هەموو هاوکاریەکی مادی و معنەوی کردوون. یەکێتی لە دروستبوونیەوە لە سەرەتای دامەزانی یەکێتیەوە هەموو توانایەکی خستۆتە گەر لە پێناو خزمەتکردنی گەنج و لاواندا. بۆ نمونە ئێمە ڕێکخراوی خوێندکارانمان هەیە، لاوانمان هەیە، هەموو چین و توێژەکانە ڕێکخراومان هەیە، مامۆستایانمان هەیە. هەتا ئەم ساتە یەکێتی بە هەموو توانایەکەەوە لە خزمەتی گەنجان و لاوان و کۆمەڵێنن خەڵکایە. مانای وایە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی بەشێکی گرنگ بۆ لە ژیانی سیاسی یەکێتی؟ سەد لە سەد بە تاکید. بە تاکید ئەتوانم شایەتی ئەو بم کە یەکێتی تاکە حیزبە سەد لە سەد داکۆکی لە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنیەکە. هەزارەی سێیەمی مرۆڤایەتی ناکرێ بێ چالاکی و بەرنامەی کاری ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی تێپەڕێت بۆ یەکێتی هەمیشە هاوکاری و پشتیوانیەکانی بۆ کاری ڕێکخراوەکان وەک بنەمای کاری خۆی لەبەردیدەگرتووە. پێشڕۆ مەجید، گەلی کوردستان، سلێمانی.